چونکە هەموو کەس لە ئێمە خۆی پەروەردگار لەسەرمانی نووسیوە لەسەر هەموو بنیادەمێک کە فەرموویەتی کل نەفس ذائقة الموت، کە خودا فەرموویەتی قل ئین الموت الذی تفرون منه فإنه ملاقیکم. خوای تەعالی فەرمێت ئەینەما تەکونوا یودریککم الموت ولو كنتم في بروج مشيدة. همو کەس لە ئێمە ئەبێ بمرێ و ئەو مردنە بچێشێت و جیبریل سلامی خوای لەسەر بێت بە پێغەمبەرە فەرمیێ صلی الله عليه وسلم: یا محەممەد عش ما شئت فإنك ميت، وأحبب من شئت فإنك مفارقه، وأعمل ما شئت فإنك مجزي به. كردوا بكا بجي أبو خوت أي محمد بلام تهر بمري خوا أفرميت إنك ميت وإنهم ميتون. تو ئەبێ بمریت و ئەوانەی دوای تۆش و پێشی تۆش هەرە بێ بمرن، ئەو مردنە لەسەرمانە و ئەبێ بیچێشین. خودا ئاخر خێرمان بکا یا ڕەبی.